مەسەلەی ئێران و عێراق نییە، ئەو نە ئیسلامەدا، ئەو ئەواتە ئیسلام کەمەوە بکاتن، ئەو دژی هاتووەتە ئێرەوە بۆ ئیسلام لەناو بدات، ڕایەی، لا الە الا اللە محمد رسول اللە، لەناو بداتن، ئەوە نازانێ ئەمە سونیە، ئەمە شیعەیە، ئەمە کوردە، ئەمە تورکمانە، ئەمە عەرەبە، ئەو لە ئینسانیەتە داتن، ئەمانە ماڵ ئەوە نییە سەریان بۆ دابگری، ئەوە نییە لەگەل لە دەست کەیتە ناو دەستیانەوە، دەست کەیتە ناو دەستیانەوە غەدرت لێ ئەکەن، سەیتەرە ئەخەنە سەرتەوە، وەکو حەتا دوێنێ لە ڕۆژئاوا دیوتان پشتیان لێیان کرد، چەنێ لەگەلیان بوو دیفاعی لەسەر یەک دوای پشتیان گرت ئەمە قەت قەتان پێ نەبێت نە بە یەهودی نە بە ئەمریکا. ضربان کریا لەبان کەرکوک لەبان کوردستان پێشمەرگە کوشیا ئەی هەرچی عاڵەمە گشت ئەی حەشدیارە کوشیا لەناو کەرکوک کورد و تورکمان و عەرەب ئێ مەبەست ئەوەیانە تەفریقە بکەن لەناو کورد و تورکمان و عەرەبە مەبەست لەبان ئەوە چێ تا ئەی کوردە عەزیەت بکیشت ئێمەش ئینشاڵڵا دەرچیم لە لەبودەوە ئەی عاڵەمە گشتی بزانێت تەفرقە نییە لە بین کورد و تورکمان و عەرەب و ئەم خۆپیشاندانانەی لە کەرکوک دەستی پێکرد بە دەنگەوەهاتنی بانگەوازەکەی سەماحەتی فەرماندەی جیهادکار موقتەدا سەدر بوو خوا سەربەرزی بکات کە داوای کردبوو لە سەرجەم عێراق لە کات و شوێنی دیاریکراودا خۆپیشاندانەکە ئەنجام بدرێت. ڕۆڵەکانی کەرکوک بە جیاوازی پێکهاتە و نەتەوە و مەزهەبەکانیانەوە گربوونەتەوە بۆ ئەوەی سەرکۆنەی دوژمنکاری سەهیۆ ئەمریکی بکەن بۆ سەر عێراقی خۆشەویست و ناوچەکە بە گشتی. ئێمە خوازیاری ئاشتین و ئاشتیمان دەوێت، خۆپیشاندانێکی ئاشتیانەش ئەنجام دەدەین. وەک بە دەنگەوچوونێک بۆ بانگەوازەکەی جەنابی موقتەدا سەدر خوا سەربەرزی بکات، ئەمڕۆ لە هەموو پارێزگاکانی عێراق خۆپیشاندان بەڕێوەچوو، خۆپیشاندانێکی ئاشتیانە بۆ سەرکۆنەکردنی ئەمریکا و ئیسرائیل کە لەسەر خاکی عێراق دوژمنایەتیمان دەکەن. ئێمە بە توندی سەرکۆنەی دەکەین، داواکارین لە خودا نیعمەتی ئارامی و سەقامگیری ببەخشێتە عێراق و بۆ خاتری محەمەد و کەس و یاوەرانی محەمەد.